کەسی لاواز ناتوانێت لێبوردە بێت، بەڵکو مرۆڤی گەورە دەتوانێت لێبوردە بێت. بەرنامەی چاکە بەدوای مرۆڤە لێبوردە و چاکەکاندا دەگەڕێت و دەیەوێت مەدالیای لێبوردەیی بە ملیاندا بکات. ئەمڕۆ لە شاری کەرکوکین، ئەو شارەی بە لێبوردەییەوە دەتوانێت لە پێکەوە ژیان بەردەوام بێت. لە ناو بازاڕی زێرەنگران بە دوای عەلی مەنیجدا دەگەڕێین. هەوڵدەدەین لەگەڵ نۆخوشکەکەیدا ئاشتیان بکەینەوە و دەرگای ماڵیان بە ڕوویاندا بکاتەوە. ئەوە قەناتی هیناتەوە 24 پرسیارێکی لەم کوت وەڵام من لەگەڵ نۆ خوشکم قسە ناکەم دەمێ لەگەڵ نۆی قسە ناکەم. باشە ئێوە هەوڵتان نەداوە سڵاو خوشک ئەم کاتەو باش. باشی گیان تۆ بەس کاکە. ئێوە هەوڵتان نەداوە یانی دڵی ئەم نەرم بکەن بچێتەوە لای خوشکەکانی دەست پێشخەری بکەن. من زۆر قساکەم لەگەڵی زۆر زۆر دەڵێم بە قسەم ناکەم گوناحباری کەم. ئێستا بسە بە قسەی ئێمە ئەکا گەر ژمارەی لابێ ئێستا تەلەفونیان بۆ دەکا لە پێناوی ئێمە و لە پێناو خوای گەورە دەیکات. وەڵاهی زۆر زۆر پێم خۆشە محاولە بکەی لەگەڵ لە خوشکەکانی قسە بکا منیش پێم خۆشە. تۆش خێزانی ئەوی دڵنیام کاریگەری قسەی تۆش کاریگەریە بێ گەر تۆش قسەی لەسەر بکەی ڕەنگە دڵی ئەو نەرم بێت. قورعانە دایمەن قسە ئەکەم لەگەڵی دایم لەسەر خوشکەکانتی قسەش خۆم ئەو خۆیان لێ نەیەت زۆرشم پێ ناخۆشە کە خوشکەکانی قسە ناکەم. دەی زۆر سوپاس ئێستاکە هەوڵەدەی تەلەفون بکە بۆ خوشکان ڕەقەمی لایە ڕەقەمی خوشکان نا. لات نییە؟ نا. لاتە خوشکم تۆ ڕەقەمەکان؟ وەڵایی زۆرن ماشەڵا ماسوولکەیان هەیە. ڕەقەمی یەکمان بەرێ ئا ڕەقەمی یەکمان بەرێ ئێستا تەلەفونی با بۆ بکا ئێستا من هەوڵی لەگەڵ ئادەم. تەواو ڕەقەمەکەی بەرێ ڕەقەمەکەی بەرێ ئێستا من تەلەفونەکەی. زۆر باشە ڕەقەمەکەیمان بۆ بنێرە با تەلەفونی بۆ بکەم. خواحافیز بێ. لە پێناو خوای گەورە بیکە ئێمەش نا. ئێ ئامنت باللە بەس بەخوا. ڕۆژی ڕەمەزانە زمانت بە ڕۆژووە خێرەکەت زیاتر دەکات زەحمەت نییە هیچ شتێک زەحمەت نییە ئەسڵەن ئەزانی تۆ چی برا تۆ برای دەبێت تۆ ئاخر دەست ئەزانی پێشخەر چی بی ئیستا تۆ کەمە سەر سەرم من برا گەورەم ئەوان بە حساو برا گەورەتێ نەکرد تەواو وازیان ئەو حەوتەی ڕەنگە دوای بگۆڕێ مەسڵەحەت نا نا خۆیان ڕەنگە کەوتە دوای ڕەنگە پارە بەم داوای لێبوردنە کەوتە تۆ دوای گەورەتر پارە بی نا بەخوا نا نا بەو داوای لێبوردنە تۆ گەورەتر بی لای ئەوان تەلەفونەکەت بزان بۆ نەهات نا بەخوا زەحمەتت پێتە لەوە. ئەوەتا بۆتی نارد بەخۆت وەعدت دا وانیە؟ بەچی بۆت ناردووم بە ماسنجەر تەواو دەست خۆش بێ خوشکم ئێستا تەلەفۆنی بۆ ئەکەین دەست خۆش بێ بڕۆ ماسنجەر نا نا ئینشەڵا قفڵ نابێ ئەوە چۆنە بێت جا تۆ وا بکەی بێ لە دڵەوە بێت ئەبێ لە دڵەوە بڕیار بی کە لێی خۆش بی لە ئینسانێک بێ لە دڵەوە لێی خۆش بی لە پێناو خوای گەورە لە دڵیشەوە. خەڵە چۆنی؟ تۆ چۆنی بەقوربان باشی؟ باشی سحەت چۆنە ئەخبار چۆنە؟ سحەتت چاکی؟ باشم تۆ باشی؟ دەنگ و باست ماڵە باشم لە خوا بەزیاد تۆ چۆنی دەنگ و باست باشی شکور؟ الحمدللە. باشی مناڵەکان چۆنن باشن؟ باشن تۆ چۆنی؟ وەڵا باشم لە خوا بەزیاد بێ الحمدللە باشم. بۆ دیار نیت؟ وەڵا چی بکەم؟ ها؟ دەی چی بکەم هاتم تۆ لە ماڵ نەبووی تر نەهاتوومە. کوا هاتیتە؟ سلام علیکم خوشکم چۆنی؟ بەفرە بزانم ئەو پیاوە لیقایەک هەیە لەگەڵتا قسە ئەکا وتی بۆ لەگەڵ خوشکانت قسە ناکەیت. علیکم سلام و سەرچاو. خوشکم ماوەی چەنێکە ئەو برایە تەلەفۆنی بۆ نەکردووی؟ من؟ ئا. وەڵایی ئەو برایم بۆ خۆی بە کەیف خۆیەتی. گرنگ ئەوە دڵی نەرم بوو بە لە پێناو خوای گەورەیا تەلەفۆنی کرد هیوادارم خوشک و برایەتیتان هەر بمێنێت دەڵێ من باشم ئەوان خراپن. ئەرەوەڵا وەڵا من عەیبم نیە لەگەڵیانە. ئەوانەی تر هەشتەکەی من تر. براکەم ها؟ ئەلێ خوشکەکان تر بۆ قسە ناکەی لەگەڵیان وتم من لەگەڵ نۆ قلی قسە ناکەم بەس لەگەڵ هانە قسەم کردوە یانی وتم کامەیە وتم خوشک گەورەکەم وتی قسە وەڵا ئەکەی عەلی لەگەڵی. لەگەڵ کەس قسە ناکەی عەلی گوناحباری بای ئەوە با گوێ لێ بێ ئەو پیاوەش جاوە لە هەر پێناو کەسێ. ئێمە ئێمە تەلەفونمان بۆ تۆ کردن بەڕاستی بەرنامەکەم کورتە ناتوانم بەشی هەموویان تەلەفون بۆیان بکە بەڵام هیوادارم لەگەڵ هیچ خوشکێکیا لەگەڵ ئەم خوشکانە پەیوەندی باش بێت و پەیوەندیەکی ئیشەڵا برا ئیشەڵا خوشکانە خوا بێت. هیدایەتی دا ئیشەڵا بۆمان. ئێوەش قسەی لەگەڵا بکەن بۆی کاریگەری وەڵا هەبێت. من قساکەم لەگەڵی بەخوا ئەو شەوەی کە وتیان هینا ها شەوی معراج بەڵێ. ئەوەی کە شەو بەرات بەڵێ. پانزەی بەرات ئەوەی وا بڵێن ئەوەی لەگەر کەسێ عاجز بێ و خوای گەورە لێی خۆش نابێ بەڵێ بەڵام بەڵێ. سێ جام پیاوەکەم بۆی کرد خۆم سێ جار بۆم کرد و جوابمان لێ نەدایەوە ئەو خەتای سەر تۆ وا کەواتە. با گوێی لێ بێ لە با دڵەوە لێیان بەڵێ خۆش با دەبی؟ گلەیی لێ بکەم ئا. تا ئێستا لای کەس گلەییم لێ نەکردووە. من دایمە باشم بوومە بۆیان خوای دەزانی. بەس باشیشە بۆمان و بەس بە ئاوا هەمووی باش تەبیعەتەکەی بوومە هەمووی ئاوایە هەمووی هەمووی. هەی دەی. بێ. قسورمان لەگەڵ ناکا ئیشا. لەسەر تەبیعەتی ئەوە بەین لێ دەیگرێ لەگەڵ خوشکەکام لەگەڵ هەموویان بەخوا هینوایان هەیە لە کەی کۆ قسە ناکا لەگەڵیانا. چەندێکە قسە ناکەی لەگەڵ خوشکانی ترتا چەند ساڵە؟ هەیە دووی تیایە سێ و تیایە چواری تیایە. باشە لەمڕۆوە بریارە دی لەگەڵ هەموویان قسە بکەی؟ باوەڕ ناکەم. لە پێناوی خوای گەورە بیکە. بلا بە قوربان خوای گەورە من حەمد شکر بۆ خوا. لەگەڵ هەموویانە بیکە خوشکە گەورەکەشت دەڵێ هاوکار لەبەر ئەوەیشی خزمەتت بکەم کە تۆم بینی قەناتەکەت غەریبە بۆیە خزمەتم کرد بۆیە حەزم کرد لەگەڵت قسەکەم. نا نا لێی خۆش بە. خوا گەورەیە ئیشەڵا. باشە خڕی جان دیارە. ئیشەڵا دیارە. سپاس دەکەم. دیارە خافز خوافز حیات و خوافز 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 بێ. هیوادارم لەگەڵ هەموویانە باش بی لەگەڵ هەموویانە تەلەفۆن بکەی وەعدێکمان پێ بدە بێ ئێمە و بە بینەران ئەو وەعدە بدە تەلەفۆن بۆ هەموویان ئەخر بکەین ئەزانی چەکە وەعدەکە بۆ تۆ بدەم ئەبێ ئەوان گوێیان تەمە حەتمەیان گوێیان لەمە ئەبێ دەلێ ئەح بزان وەعدت دا ئێ خوا وەعدت داوە گەورەیە نا ان شاء وەعدێک اللە بدە با جێژ نەبێت با جێژ جێژ نەژن نەبێت ڕەمەزانە ئێمە خوا کاس گەورەیە کێڵە سەعاتیش تر ئێ دەمرین باشە گەر ئەمنیش بێوانم لە قاوێ با بێنە بەر قاپێکم قسەکەم خراپە من دەریان ناکەم لەسەر وەعد بێ. تەواو هیوادارین لە هەر جێگایەک بن بێنە لای تۆ زۆر سپاس. هەنگاو دەنین بەرەو دوکانی هیوا حەبیب، ماوەی دوو بۆ سێ ساڵە لەگەڵ ئارام عەدنانی دراوسێیدا قسە ناکات، کە یەک دیوار دوکانیەکانیان جودا دەکاتەوە. پێم وایە ئەجرەکەی دە هێندەیە لە مانگی ڕەمەزانا لە یەکێک خۆش بی. یان لێبوردە بی گەورەی بۆ تۆ دەگەرێتەوە گەر تۆ لێبوردەی بی. تەبعەن خێری زۆرترە ئەم مانگە مانگی پیرۆزە وایە. هەموو شتەکان هەموو شتەکانی جیاوازە نوێژەکەی فەرقی هەیە ڕاستە بەڕۆژووەکەی فەرقی ڕاستە هەیە جا بە پێی ئەم لە زانیارەی کەسابەتا من فەرقی هەمە هەیە. پێم زانیارەی ئێمە هەمانە لەگەڵ یەکێکا قسە ناکەی لەبەر خاتری خوای گەورە لەگەڵ ئێمەیە ڕەنگە خوای ئەمی ناردبێ مە عەبدێکی بەسیتین هاتوین بۆ لای تۆ بەڵام گرنگ ئەوەیە تۆ بچی لە پێناو خویا و لە دڵەوە لێی خۆش بی هەم خێرەکەشت پێ دەگا هەم پێشی گەورە دەبی گەورەیەکەش بۆ تۆ دەگەڕێتەوە فەزلی خوایە کە تۆ داوی لێبوردن لە یەکێک دەکەی ئەمە کارێکی باشە ئەگەر لەگەڵ ئێمە هاوکار بیت و لە دڵەوە لە دراوسێ دوکانەکە خۆش بی دەچین بۆ لای تۆ قیچی لەگەڵ ئاکەیت و مانگی ڕەمەزانە خێریشت دەگا. قیچێکە ئینشاڵڵا خۆ من هیچ شتێک مەگە کەسە جار وایە سێرەکەی ها لەگە برادەر تا بین نیە هەموو کاتێ هین ئەوەت نییە بڕی وەلای ئێستا بەڵام توان سەرەوە نازم خا ئێستا باشترین دەرفەتە وەڵا مانگ ڕەمەزانە باشترین وانیە؟ شتە بۆ هەموو شتێ هەتا و خێرکردنیش خێرەکە خێرەکەی زیاترە دەهێنرێ ئارم وەڵا برامەوە چونکە کەسمان ئاگادار زەمانی خۆمان ناکەین بۆ ژیان وەڵا لەوێ دەقەیە تر نەمێنین لەوێ فریا نەکەم بڕۆم بەلای برادەرەکەم ئینشاڵڵا خوا هەر تەمەن درێژت دەکا ئەگەر ئەمە بکرێ خوا با بچین بۆ لای ئێستا با قەیچێک بڕۆین فەرموو قەیچ با بڕۆین باوە لەبە خاتری خوای گەورە لەبە خاتری نا ئێوە نا قەیچێکە. کاک ئارام سلام علیکم چۆنیت؟ ئەو برایە هاتووە بۆ لای تۆ دەست لە ملان یەکتری بکەن. قەیچێکە خۆ من چم لێ غەلە. چەندێکە قسە ناکەن؟ وەڵا چ قساکەین سەلام بەکەین بەکەمی بەس. چەندێکە ئەو بەکەمی و ساردی ئێ لە نێوانتان؟ وەڵا ساڵێ دوانە بێ. هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی نوێ بێ دەست پێ بکا. وەڵا من لە قەزام برا من حساب برام بۆیان کردە بەس من لەگەڵ براکەی ئاشکالم هەبوو ئیتر ئەمان خۆیان تۆزێ عاجز کرد. ئینجا لەگەڵ مادەم لەگەڵ برایەکەی لەگەڵ میشا ئشکالت نەبێ و ئەمە وەکو داوە دێکەی لەگەڵ برایەکەشا ئیشکالت نەبێ. دنیا لەبەر لە پێناوی مانگی ڕەمەزان لێبوردەی بی. نا وەڵا کێشەم نییە لەگەڵیان ئینشەڵا ئێمە براین. زۆر سپاس سپاس دەکەین کە قبوڵت کرد خوا خێرت بنووسێ زۆر سپاس دەست خۆش برا زۆر سپاس خوا خێرتان بنووسێ.